ژنێکە کە ساڵانێکی زۆرە بە دەست ئازاری خەتەنەکردنەوە دناڵێنێت. ئەو ئازاری چەشتویەتی بۆ تۆڕی میدیایی ئێستا دەخاتە ڕوو. لە تەمەنێکی کەمدا بە تاوانی ژن بوون و بە تاوانی کچبوون لە کۆمەڵگایەکی دژە ژن بەدابوو و نەریتی دواکەوت و خەتەنەکرام و کەمەندام کرام. لەو ڕۆژەوە تا بە ئێستا کۆمەڵێک ئازارە چێشم. کۆمەڵێک ئازار کە هەموو ئەو ژنانی کە خەتەنە دەکرێن کە کەمەندامەکرێن بۆ دابوونەریتە دواکەوت و چەقبەستوویە بە گیان و بەدڵ ئەی چێژن. ئێمە نابێ بترسێن ئەبێ بیڵێن کە کەمەندام کراوین بۆ ئەوەی کە کەسانێکی تر کەمەندام نەکرێن و ئەو تاوانایان بەرامبەر نەکرێن. هەرچنددە ساڵی ڕابردوو لە هەرێمی کوردستان خەتەنەکردنی مینە دیادێکی بەربڵاو بوو، بەڵام بەهۆی هەوڵەکانی ڕێکخراوەکان و هەڵمەتەکانی هۆشیاری و کەمپینەکانەوە خەتەنەکردنی مینە بە شێوەیەکی بەرچاو کەم بووەتەوە. ساڵانی کشە ڕێکخراوی وادی ئەڵمانی لە گرمیان بەرنگاری ئەو دیاردە کۆمەڵاتیە دەبنەوە. گەرمیانە لە ساڵ 2019 لە ئیڤێنتێکی گەورەیە بنبڕکردنی خەتەنەکردنی مینەمان لە گەرمیانە ڕاگەیاند، بەڵام لە ناوچەکانی تری کوردستانە خەتەنەکردنی مینە ماوە. بۆ ساڵی 2022 لە ئاماری وادی ڕێکخراوی وادی لە کۆی 1260 ئافرێت کە بینیومانە کە ئەمە لە سفر بۆ 20 ساڵە وەرگیراوە تەمەنەکە، 29 حاڵەتی خەتەنەکردنمان هەیە لە ڕانیە و 85 حاڵەتی هەولێ. یەکێتی زانایانی گەرمیان باس لە هەوڵەکانی مامۆستایانی ئاینی دەکات بۆ کەمبوونەوەی خەتەنەی مینە و تێڕوانینی ئاینی ئیسلام بۆ خەتەنەکردنی مینە. ئەگەر سەلما ئەو خەتەنەیە بێتە مای ئەوەی کە لەم هەندێک حەدیثە هاتووە کە ناگەنە ئاستی سەحیحیش کە مستەحەب بە مەکربەی و ڕێزێکە بۆ ئافرەت نەک فەرز و واجب بێ، بەلای هەندی لە بڕێ لە زانایانەوە ئەوە سەلماوە کە مادام قەتعی دەلالەی لەسەر نیە و حەدیثی سەحیحی لەسەر نیە حکمی لەسەر بینان ناکرێ. لەلایەن نەتەوەی گردەکانەوە شەشی شوبات وەکو ڕۆژی ڕەتکردنەوەی خەتەنەکردنی مینە دیاری کراوە. دوایین ئاماری ڕێکخراوی نەتەوەی کوردەکان ئاماژەیە بۆ ئەوەی ساڵانە 1 میلیۆن کچ بەهۆی خەتەنەوە دەمرن. لە هەموو جیانشدا ژمارەی ئەو کەسانی خەتنە کراون دەگاتە 200 میلیۆن کەس، یەک لە سەر چواری ئەو ئامارش منداڵانی خوارد تەمەن 4 ساڵن. بە گوێرەی یاسای ژمارە 8 ساڵی 2011 پەرلەمانی کوردستان خەتەنەکردنی کچان بە گشتی قەدەغە کراوە و ئەگەریش کەسانێکیش ئەم کارە بەرامبەر کچان ئەنجام بدەن دووچاری سزای یاسایی دەبنەوە. زم ناکۆهەیی تۆڕی میدیایی ئێستا گەرمێ.